خڕبوونەوە لە پەرداغێک بە شێوە و ڕەنگ سەرزارێکی بۆ کردایەک بوون بێردەیە چەند خودکارێکی ڕەنگا و ڕەنگ خڕبوونەوە لە پەرداغێک بە شێوە و ڕەنگ سەرزارێکی بۆ کردارێک بوون بە یەکدەیە بەڵام پێنووسێکی خۆشنووسی سپینووس نەخاپا و هەڵ نەزەنی بە وێنێک حەمری بوو بە قەندیل نەکرد قەندیلی بە مەندیل بوو بە سوورێن بوو بە شێوی ئاسنگەران بوو بە لووتکەی سەختی سنوور بوو بە سنووری کاڵا و بەرەکسوور دەپرسم لەو خامە ڕووخام و خاوەن خام و قامەی چیە و شێیە خەڵکی شوێیە پەساپۆرتی کام ئاسمانی لە چاون و کام ئۆقیانوسی بێبن و کام دەربەندی هەزار و یانزەمان کون و کامە ڕێگە و شێهەجێگە و کامە دوورگە 360 فتوور ڕووگە و کام ئاوایی ڕەش ڕەنگ و کامە بێ هاتە لا پەڕگەی لە هەک بێ بۆیە دەڵێ لەسەرە خۆ بەڕاشکایی لە وەڵامدا دەڵێ بەڵێ ئەمن قەڵەمی قامچی لقی بەڕوێکم دار بەڕوێکی زۆر بەتەمەن تا بڵێ گەنج کەڵە بەڕوو بەژن تاقە کەڵەگەت و خەزان وەری و بەڕوێکی لاخ و گەڵا کوڕوزا و ڕەگدا کوترا و بەڕوێکی قەت ئەستور و قەت برینداری دۆخی بیوری دەسک لە داری زڕەدارە بەن و وەڵگی کرمێ و کەوت و سپیدار لە باغە جوانەکەی کوێستان کەش و جەنگەڵی کوردستان هەر من نەبێت تاقانە بووم بە تاگڕوام تەنها ژیام دوورە پەرێز نزیک لە خوێنی سەربەرزی و دوور لە قەد و غیرەت نزمی دەنا هەموو دراوسێکانم دار و درەختی جیرانم بەر و گەڵا و پەلیان فرۆشت نەمامی ناوخۆبیانی سەر بە هەتاو کە دیتیانن دوور و نزیک کە بیستیانن دارەکانمان هەموو کڕان بەبار بران بوون بە تەختەی تەخت و دەرباری پایتەخت کەوایان بیست هەموو لقی غەمیان کرۆشت بەس من بەڕوێشی خوا کرد بووم شقلی ژێر تاوڵ و لایلۆن نیم مەسلەحە نیم دەستکرد نەبووم شوڵەکانم بۆ باڵندەی دارستانم نابنە تەپکە و سەوە و قەفەس بۆ هیچ بولبول و سوورە گوڵ و نابنە سندۆقی بێنەفەس یا وەکو دوڕە حەیزەران وەکو بنگەندەڵە چنار نابنە داردەستی گاوانێکی نالەبار شێوەی ملی کوڕی گۆچان وەکو گردنی کەچی گۆپاڵ سەرشۆڕ ناکەن بۆ هیچ شوانێکی ستەمکار بێپەروایە ڕانی مەڕێ شوانکارەی گەرورج بێ مێژوو ڕوونەچی بەسەر دێ گشت ئەنگوستێک وەک مانگی چواردە دەست نییە دڵنیابن هەموو شێخاڵێک ڕێ نییە دۆڵێک باس و ئاژانس هەنە فێڵ و دەمانکی دزینە تەنێک ئەنتێن تێنتی قەڵای مەردایەتین گەلێک قودول کەوت فتیلە یا پەڵوختە و چرا ڕەشکە سیانووری بیر و بین و بینایینە خەردەلی ڕەوشتی جوان و نەتەوەیی و لوتکەی هەرە بەرزی دینە بەکرێژیراون ئەوانەی دەڵێن پڕشنگی خۆر و زەوی تاریک دەبێت جیادێ دنیا پەرستن ئەوانەی دەڵێن ئامانجی جیهانمان فەلسەفەی بوون و ژیانمان تەنها خاک و بەرد و ژیابێ کەوتدەنن گوارەی گوێی ئەهریمەنن هەموو ئەوانەی دەڵێن زەوی ئازادی چێڵگەی ژینی شادی و کاتی مەگەر بەس لە دنیا زادێ الله ئەکبەر الله ما كان يودي زوجي رحمه الله استقبله لكن كان لنا صوت الجرى قوة سور
فلسطين دشمن بينك اخوة فلسطين قوما عشقي شهيد طول جائزة باهرة السهام سنة البطين شيخ مجرى الشهيدي سكرت ومركناوي باب خمدي خادم عيني قوم داري سماوي دشمن هذا واستهبل انبر انت شختاري دفني دور بر تنجبا وردي برتكا دشتدر تنعصيني مسلماني كومدر ودمنا في دشمن بوري توقي ولم فالوردكم قرآنية أفسما يشعر ظلم الله